جواز له البجار نكاني بيشو البجار نيام جاري انجمن يونران كبريار لسي نيسان انجام بدريت لري كارتي الكترونيه ودبيت كتيدا سرجم زانير كاني دنگدل لخود غريتو بيويس دنگدل لروج دنگدان دا او كارتي بيبيت بپيچانه ودنگدل لما في دنگدان بيوج دبيت بهوي گيننگي پروسكه شو ما مسياني شاري كركوك وازيرن دانشتواني كركوك بپروشو بجاري له البجار دكان دا بكنو سرداني بن كان كان بور گرتني كارتي دنگدان هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عراق بڕیارە سی نیسانی ساڵی 2014 ئەنجام بدرێت. لەو پێناوەشدا نووسینگەی کەرکووکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق چەند ڕێوشوێنێکی گرتۆتە بەر بۆ سەرخستنی ئەو پرۆسەیە. دابینکردنی کارتی ئەلکترۆنی دەنگدەر یەکێکە لەو ڕێوشوێنانە لە ئێستاشدا ناوەندەکانی هەڵبژاردن بەڕووی هاوڵاتیانی دەنگدەر ئاوەڵایە بۆ پێدانی ئەو کارتانە. مامۆستایانش خوازیارن کەرکووکیەکان بەپەرۆشەوە ڕوو لەو ناوەندانە بکەن بۆ وەرگرتنی کارتی ئەلکترۆنی دەنگدەر تاوەکو لە ڕۆژی دەنگدان بێبەش نەبن لەو مافەسەرەکیە. داوە لە هەوڵاتیانی خۆشەویستی شاری کەرکووکین لە ڕۆژی بیستی مانگ بەدواوە سەردانی بنکانی دەنگدان بکەن بە مەبەستی وەرگرتنی کارتی ئەلکترۆنی بۆ خۆیان و خانەوادەکانیان دیار. ئەمە مافیشی شەرعی و دەستوری خۆیانە بێبەشبوونیان دەبێتە بەڕاستی بەلای منەوە بێبەشبوون دەبێتە ئەچێکی نیشتیمانی هەرچێکی نیشتیمانی بەڵام بێبەشبوون دەبێتە ئەچێکی نیشتیمانی. داواکەم ڕاستەوخۆ ڕووبەڕووی هاوڵاتیانی کوردستانی شاری کەرکووک دەکەمەوە بۆ ئەوەی ئەو مافەڕەوایە نەفەوتێ. هیوادارم هەمووان بەبێ جیاوازی هەم ڕۆژی بیستی مانگ بەدواوە سەردانی بنکان بکەن بە مەبەستی وەرگرتنی کارتی ئەلکترۆنی هەم لە ڕۆژی دەنگدانیشە بەشدارێکی فاعل بن. داوە لە تەواوی مامۆستایان و سەرپەرشتیاران و خوێندکاران شەکەمەوانی کە حەقی دەنگدانیان هەیە لە 18 ساڵ بەرەو ژوورن دوای بیستی مانگ بڕۆن بەرەو بنکەکانی دەنگدان بۆ وەرگرتنی کارتی ئەلکترۆنی. بەڕاستی ئەم دەنگدانە بۆ ئێمە بۆ کەرکووک مەسلەیەکی زۆر گرنگە، مەسلەیەکی زۆر چارەنووسسازە، چکۆمە حەقێکی تەبیعی خۆمان، حەقێکە مافیەکە بە پێی دەستور بەرجەستە بووە بۆمان ئەبێ ممارەسەی بکەین بۆ داهاتوومان، بۆ داهاتووی کەرکووک. داواکاریم ئەوەی لە خەڵکی شاری کەرکووک بە هەموو چین و توێژەکانەوە بە تایبەتی مامۆستایان هەموو بە ڕوحەوە بە دڵەوە بچن ئەم کارتی ئەلکترۆنی وەرگن، چونکە یەک دەنگێک بۆ ئێمە بۆ کەرکووک زۆر زۆر زۆر. هیوادارم بە زووترین کارت بڕۆن، چونکە خۆتان نەزان دەنگێک لە دەنگەکانی کورد بفەوتێتن، خۆتان نەزان چی بەسەر شاری کەرکووکە بێتن و ئێمە خۆمان ئەبێ فکری ئەو ڕۆژانە بکەینەوە کە چیان لێمانە کرد لە کاتی نیزامی بەعسەوە، چی لە هاوڵاتیانە کرد، چیانە کرد. ئێستاکە ئەلحەمدوللا کەوا ئێمە ئازاد بووین لە شاری خۆمان ئازاد بووین و ئەتوانین هەموو شتێ بکەین. ئێمە هەموومان بە یەکەوە بە یەک دەست بە هەموو شێوەیەک ئەبێ بڕین بۆ سندوقی دەنگدان و وەرگرتنی کارتی ئەلکترۆنی. ئێمە ئەوە لە بیر نەکەین کەوا چیمان بەسەر هات لە کاتی زمانی بەعزدا، پێویستە لەسەر هەمومان بەرەو سندوقەکانی دەنگدان بچین و بۆ وەرگرتنی کارتی ئەلکترۆنی. بەڕای چاودێران چاوەڕوان دەکرێت هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق گرنگی زۆری دەبێت. بەشداریکردنی هاوڵاتیانش لە پرۆسەی دەنگدان ئەرکێکی نیشتیمانی و نەتەوەییە. پێویستە بەپەرۆشەوە لە ڕۆژی دەنگدان ڕوو لە ناوەندەکانی هەڵبژاردن بکەن. هەر کەسێکیش کارتی ئەلکترۆنی دەنگدانی پێ نەبێت مافی دەنگدانی نابێت. بناز سعید، کەناڵی ئاسمانی کەرکووک.